یەک نەزانی نییە تو ملیۆنێری کولۆ تو لە ترسی قەردارانە تو چیە دەرویست مارە داوە بی واز بینە کاکە ئێرە شوێنی کەسابەتیە و شتە قۆڕانە چیە نەم خۆت کوڕم. سەعدی ئەوە بە من وا دەڵێی؟ دەمت دەمت داخە. تۆ لە بن بارمێ نوقتەی زوعفت لای منە. کورە تەڕدەستی باشترین ئیشە. نا نا وەرە نا. ئەمنیش فێر کە. نا هەر وەرە. واز لە ئیشی قوماشی ئەمە دێنی تۆی. ئیشی تەڕدەستی دەکە بە قوربان وەرە فێرم کە. نا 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 بەخوا نا نا بەخوا ئەمە ناکەم. نا نا فێرکردن نییە. بەخوا ناتە. نا نا بەخوا ڕۆم بێنە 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 کاک بێنە کاک. وەرە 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 وەرە. بەڵام بەریدا. وەرە وەرە. بەریدا. وەرە. لا اله الا اللە محمد رسول اللە خەرک دەستە ئەوروپا عاقڵ دەبی بەڵام و کەرتر دەبیتن داخی تو ئێرە شوێنی تەڕ دەستێ کوڕم ها بەستە خۆختای منە بەخۆی هات بەخۆی. ئێ کورە ئەخۆ بگوت بە سعدی پێی ناخۆشە. پێم گۆ گۆتی فشێ فشە. لا حول ولا قوة الا بالله. وەستا سعدی ها ئەوە چ بوو هەست دەکەم نوقتە زەعفێک دەم لە من دەستی هەبوو. چ؟ نوقتە زەعف. نازانی وەش برێ ئەتو عەقل لەو شتانە نەبی. بێدەنگ بە ئەو مەوزوعەش نییە لۆ کەس ناجێریەوە باشە ئەدی باشە بڕۆ لەبەر چاوم بزر بە بڕۆ دەی بڕۆ بەخزەری خاوێکەوە بڕۆ دەی ئێرە هەو نییە کوڕە بڕۆ لەوێن دەرێ لەوێ فرچە لەوێ لەوێ ئەی ئەمەە نەمینێ هەرچی جێژێنێ لە من خڕبیتەوە یا ڕەبی خوایە هەمە کەرە لۆ دروست کرد خوایە جێ. بەخێرهاتی وەڵایی جێیەکی خۆشە جێیەکی کیباڕە. ئەدی کاکە ئەمن جێی خۆش بێ زانم. یاڵڵا. بەخێر بێی وەستا میسۆ بووی وەنیە؟ میسۆ میسۆ بووم بەس کاک یەشار ئەتۆ وەت بە منەگۆ وەختە درم تاقی تەفاسیلی ئیشەکەم پێ برێ. خەمت نەبێ وەڵا پاش نانی نیە بە ورد و درشتی تەفاسیلی ئیشەکەت پێ دەرێم. یاڵڵا ئەم ئەمنۆ مننم. خزمەتم. کاکە چار نەفەر کەباب لۆ مێزێ دەخەم پێست. وەرگیرا وەستا تەواو. دە زوو بە دەی برام. وەستا. یا سلتان. دەستی پێ کرد. چ دەستی پێ کرد؟ پلانەکەمان دەستی پێ کرد. کام پلان؟ من خاوەن ڕێستۆران تۆ سفرەچی. یانی هیچ چارەی کە نیە؟ نە بەخوا خەجاڵەتم. ئێ کورە خر بەو تەمەنێ کورە. کورە کەس نابینێ کورە دەبی کەس نەمبینی. کورە نابینم بۆ منێکەی تۆ بۆ بێژەنێکەی. ئێ کورە خر بەو تەمەنێ کورە وەڵا خوا بتگیرێ خرە وەڵا خوتە بوو لۆ من دانەهاتوو. وەستا بەس ئەم جارە دەست ماچەکەم. ئای عەشق ئای عەشق چت لێ کردم ئای عەشق ئەمرت هاویشتە بن دەستی ئەو مندار و تارانە. وەستا دەبڕۆ ئەلوێن دەبڕۆ. یانی بچم؟ ئاڕۆ قوربانت بم. کەس دیار نییە؟ نا نا کەس دیار نییە کەس دیار نییە دی دی با نەتبینم. وا بتگری ئەرێ وەڵڵا. بەڕاستی کاک میسۆ ئەو مەتعەمە زۆر خۆشە هەردەم خواردنی لێرە دەخۆم. یاخوا بەخێر بێن. خۆش بی سەلامەت بی بەس. دە فەرموو چ دەخۆن؟ چمان هەیە؟ کورە کاکە چ دێ هەیە؟ برنج برنج و مریشی قۆزی تکە کەباب جەرگ ماسی کورە پیتزا ئەوەی ئەنگۆ درتان دێ هەیە. ئەتوو چ دەخۆی؟ ئەوە مینۆشتان لە پێشە. دەست خۆش بی وەستا ژیان ئەمن یەک شیش تکەی دەخۆم زۆر گۆشتم پێ ناخورێ. وەڵایی با ئەم دوو شیش کەبابی بەس با تەماتە لەگەڵ سۆرکەوە. کورە کاکە بخۆن ئەوڕۆ ئەنگۆ دەعوەتی بێژەنینە. بێژەن؟ بێژەن محێدین. وەڵا من نایناسم چێیە کاک وەڵای ئەو ناوە غەریب نیە زەکەم جوێم لێ بۆ بێژەن. یانی نایناسن؟ چێیە بێژەنە؟ کاکە ئەتانە بێژەنی بناسن؟ ئا دەمانەوێ بیناسین. ئێستا یەک دەق ئێستا لۆتان بانگ دەکەم. ئەرێ تو هیچ برادەرت هەیە ناوی بێژەن بێ؟ من هیچ بێژەنێکی ناناسم. ئەم بێژەنەش دەناسم بەس ئەوە نان نیە بخواتن. وەڵا من یەک برادەریشم نیە هەر بە ناوی بئیش دەست پێ بکەم. ئۆ کاکە میسۆ قوربانی باشی دڵەکەم ئەحواڵ باشی کاکە قوربانم بەڵێ. قوربانم یاخوا بەخێر بشبورە خۆشحاڵم بشبورە ئەوە مەشغوڵی حسابات بووم ئێوەم بینی وتم با دوای بێم بۆ لایان. نا نا چ لە قوربانم یاخوا کاکە بزانە چیە خۆن مام سەباح. ئەوجا ئەوڕۆ گیان بۆ دەعوەتی کاک بێژەینە. با ئێمە ئیشەڵا خزمین. مێز مەفتوحە. ئەبینە خزم ئەبینە خزم. ئەو مەوزوعەکە دوای لۆ دەگێڕمەوە بەخۆم. کاکە بزانە چیە خۆن. وەڵا من پێم گۆتیە گۆتم یەک شیش سینگ. لۆ منیش گۆتم دوو کەباب بەس تەماتەی لەگەڵ سۆرکا خۆم. کاکە ماسیەکە بخۆن دە پیزاکە بخۆن دە هەمبرگرەکە بخۆن کاکە. یاخوا دەستان خۆش بێ زیاد. سەباح گیان بزانە حەزیان لە چیە سەفەری هەموو شتیان بۆ دانە تخوا. کاکە مێز مەفتوحە ئەوڕۆکە چ دەخۆن عادی کاک بێژەن. یاخوا خوا بە زیادی بکا. سەفەریشتان لۆ دادەنێم باشە. لە خزمەتیان کەم. بۆیان دانە کاکە بۆیان دانە. کاکە وتو پێم نارێت سباس بەکە. کاک سەباح ئەمە تازەیە. چیش تێ تو؟ بڕۆ بەلای شتەوە. دەبڕۆ ئیش خۆت دەبڕۆ دەبڕۆ ئیش خۆت. کاک سەباح گیان بەرێ گیان. چاوت لەوان بێ ئەوەشی وتی کاک بێژەن چیەکە بڵێ مەشغوڵە میوانی هاتووە. دوو نەفەر سەفەریشان لۆ دادرێن. دوو نەفەر باشە شتەکەیان لۆ دادرێن. بەڵێ بەڵێ. باشە. تەواو. گەلەک مەمنون. تۆش زۆر دام ڕێک سوپاس سەریش. کاک کاک بێژەن. بێژەن ئەتوو ستاکەی لێرە. کاکە من گۆڕاوم و من ئەم مەتعەمە هی خۆمە و لقێکی تریشمان هەیە. ئێستا کاک بێژە ئەتوو نان نەبوو بخۆی کوا لێهات بەس بزانم. بەقوربان ئینسان ئەگۆڕێ ئەگۆڕێ من لەناکاو گۆڕام هیلاک بووم شەو نوخونیم کرد پارەم کۆکردەوە ئیشم کرد هیلاکەتیم کرد تا توانیم ئەم مەتعەمە پێک بێنم. ئەمن لە سمینەوە تا شێوە ڕاوە ناستم پشتم شکا ئەدی لۆ ئەمن قەت نەبوومە ساحێب شتە چی؟ بەقوربان ئەوەی جیاواز ئەزانی جیاوازی من و تۆ چیە؟ جیاوازی من و تۆ چیە؟ ئەمەیە. باشە باشە کاک ئاسۆ باشە خەمت نەبی هەرچەند پێنج شەش نەوعمان هەیە لەو کشمیریەی ئێ با تێت بگەینم لۆ نەوع لۆ دە نەوعمان هەیە بخۆم لۆت دەینم هەرچەند مابی لۆت دەینم کورە ئێستا کو دەبی کاک ئێستا کو دەبیتن وەستام لێ کانینم با مام سەعدی بێتەوە بخۆم هەموو لۆت دەینم باشە دەی بەخێرتی بەخێرتی بەخێرتی. ئای مام عوسمان کابراش چەند زیرەک بووی کابراش چەند باش بووی ئەمە چەند خۆش دەویست بەس مام سەعدی لێ تێکداین. دەی کوڕم مەلیک هەڵیگرە دەی. ئەلو. ئەلو مەلیک گیان. بە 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 بەڵێ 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 پلە هەنار. چۆنی باشی؟ وەڵا سەلامەت بی دەستم ماچەکەم. مەلیک گیان چ هەیە چ نییە؟ ئاسمان ساماڵە و جەوێکی خۆشە هیچ لە گۆڕێ نییە. کوڕە خۆم باسی کەش و هەوای ناکەم باسی سەعدی دەکەم. ئەها باسی باسی کاک سەعدی دەکەی ئەها پلە هەنار کاک سەعدی زۆر تاخیراتە دوکانێ زۆر زۆر. نەتزانی کێوە چووە؟ ئێ بچزانم کاکە. ئەدی چ چزانی نەمگۆ متابەعەی بکە. ئێ پلە خۆ خۆم متابەعەی ئەو ناکەم ئێ خۆ ناچم دوکان خەبات کەم بەس لەبەر ئەو تاکو تاقی بکەم بزانم چی دەکا و چی ناکا. کوڕە قەپات کە لە دووی بڕۆ ئەمن پێم گۆتی. ها قەپات کەم وەڵاهی ناوێرم خەبات کەم لەبەرەی کاک سەعدی بزانێ خەبات دەکەم هەچیە کەرم لێت دا. ئەدی ئێستا لە کێیە؟ وەڵا ئێستا وتی دەڕۆم. ئێ نەیگۆ کێوە دەچم؟ کو بەم نەڵێ کەس حساب بۆم نەکا. ئێ کوڕم نەمگۆ زۆر پرسیاری لێ بکە بزانێ چێندەر دەڕوا لە بۆ کێ دەچێ لە بۆ کەنجین دێتەوە هەموو شتەکم پێ بڵێ. پلەگا خەمت نەبی بەخۆم ئاگەدارم کاک سەعدی هات هەر هەر دوکانەک هەر گەڕەکەک ڕێک بە تو دەرێم. ئەی ئافەرم ئێ تەواو کوڕم هەمووان تێ بگەیەنە باشە بەس زوو زوو خەبەرم لۆ بینە با بەخۆم تەلەفۆن لۆ نەکەم ئەچوو زوو زوو لۆم بکە باشە با دڵم خۆش بی. پلە هەنار شتەکت پێ برێم؟ گیان ئەمرکە. وەڵاهی پێراوکەم دڕایە لازم دەبی پێراوچکەم لۆ کڕیەوە. پێڵاویشت بۆ دەکڕم بە چاوان. ئێ پلە هەناری شتی ترت نەبوو پوری خۆم؟ نا خوا لەگەڵ بی ئاگات لە خۆ بی باشە؟ دە باشە خوا حافز خوا حافز پوری هەنار دەی خوا حافز بەخێرتی. دەی خوا سەرداوێکم دەست کەوێ. ئەوە بۆ چەندەوە کاکە؟ بۆ چەند چەند؟ کورە بۆ چەند؟ ئەوە بۆ 15 تۆ. ئێ دە باشە دە بڕۆ دانێ دەی کاکە. خەیری؟ ڕای. زانی شینگوش گەلە قورسە؟ ئی تویان یەو کوڕەی. کورە ئی من ئی من مارەکان لەوەی قورستر قەزوان نوتێلا قەزوان گازۆ ما ئەوە ئیشی منە. وەڵا با باشە تو ئیشەکەت قورسە بەس تخوا ئاگا لە فەقەراتی پشتت بی وەرنەگەڕێ باشە کورە تخوا ئەو ئیشە دەکەی کورە کورە تو لە جێی مام ئەرشەد و مام ڕەشادی بیست دەکەی ڕۆژی پێچ فەردە ئاردی بەس دەکەنە کوریچە. کورە کاکە فەرقیە من ئەو ئیشانەم نەکردیە ئەمن بەس لە زراعەتی بوومە. ئێ چت لێکەم ئەوە چ لە خۆت کەم تەرخەم بی دەنا دەچونەکە قادر قۆریاتی بزانە شتەکمان لە بۆ ناکا بەس ئەمن لەو قادر قۆریاتی دەترسێم دەترسێم بێ ئیسفادە بی لەگەری. کورە بێ ئیستفادە نابی نا تو دەبی سەبر دەبی سەبر. دەزانی خەیری ئەو دوکانەشتان زۆر سارد و سوڕە سارد و سوڕ. لۆ سارد و سوڕ ئەوە هیتەر پێوە سبرێت پێ لەوە زیاتر دوای چ کاکە تو. کورە لە گەوەم نییە نێ گۆرانیەک شتەک ئینێرجیەک تاقەت. ئازە کۆ لە بۆت بادەم ها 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 بادەم لە بۆت کاکە. کورە لە گەوەم نییە کورە برادەرەکم چوویتە ئەوڕوپای بەس بدیتبایە چی دەگوت دەگوت لەو ئەوڕوپا گەورە و گرانەی کابرا دوکانی هەیە لە پێش دەرکەی سەماعەی پێ دەکاتن گۆرانی چشتی وا نییە ڕاست خەلکەکەی داخلی ژۆرێ دەکاتن بۆ بەزمەی. کورە بام ئەو بەزمەی بزانی وەڵا هەلا هەلامان دەکە بەس ئەو پێلاقەی بەجدیتەوە تو. ئەتوو کە ئێستا پێم بدێ سەماعە و مەماعەتان هەیە؟ کورە هەمانە لەو دوێ بەس خۆ پێ ناکەی شاڵە کاکە دانیشە برا. نا نا تەواو پێ ناکەم. چی بابە سێ سەماعەی کورە بیگرە کاکە بیگرە. کورە بام قورعان شتی وا نییە. کورە بام هەرای کورە وەرە. باشە ئەو کوڕە چی هەر تێرە تو. کورە تو زانم دامە دای و ئەو کوڕی وە بۆ منیش. ئەو پێک. ئەی شەوان تا بەیان سۆی بەخەم دیشەم گریانە شەوان تا بەیان سۆی بەخەم دیشەم گریانە دنگم لەفتەری وەڵڵا جێی خەیاڵانە دنگم لەفتەری سۆی بە جێی خەیاڵانە. ئەوە خەتا چیان کورە ئەوە ئەتو کورە ڕەشکاری واللە وەڵام خەتاکە ئیوەی بکاکە. کاوەرە کوڕم. بەقورعان بابا من وەرە شتێکی وەرە لێ بدەم. وەرە خدر جا وەرە بابا وەرە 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 ڕاستی پێ بڵێ خەتای چیان بوو. بەقورعان بابا خەتای وەی. ئیوە کاوەرە کورە ئەتوو مێشکت و مێشکت دێ جەڕێ لێ لانیە ئەتوو هێوارەش پێم گۆتی گۆتت هیچم نەکردیە ئەخە ڕاستان گوتیە چێرە سۆر ئەگە بە دۆ بانە پێش چ ساعەبی دەبوو ئەخە لۆیە لە مالت دەرکرای ئەتوو لۆ وازم دانانی کە بڕۆ بەرچاو وڕدەی لێرە نەبینم. باشە ئەنگۆ لۆ عارە لێرە نەکورا یان لۆ کاسبی ڕزقش پیا کەن هەر جێیەک ئەو دەنگ و ڕەقسەی لێ بکردن خوا بەرەکەتش لێ نایەت. ئەرێ بەقورعان. بەخوای بابا من هیچم نەکردیە هەموو شتەکان بە من دەکەن بۆ خۆش وس وس با توش لێ لێ خراپی جێ بدێ کورە جارشکە ئەو مێشکە سورە لێرە بینم ئیلا لە چوکە پوت دەبڕم ئەو تەنزلێش پێ نەکەی جارشکە لێرە نەبینم ئەو سێ زرت لە خۆ هەردانە ها جێ بدێ کورە خدر. ئەوەی ئەو دە کوردیە کە نووسرایە لۆ مام کامەرانی بە. ئەوە عەینەکە بابە ئەوە نیە. کورە لێتان تێکدام نەعلەت اللە علی الشیطان ها کورە ئەوە بزانە چەند خورمایە چەند جیزە هەمووی لۆ دانێ باشە دەی لێرە بە کورە زڕتاژی. خۆم تووشی چ کرد خۆم تووشی چ کرد هەر خێری مەبوو خێریشم لە دەست و بە قورعان نازانم چ بکەم تەلەفۆنێکی لۆ قایدی بکەم قایدی برام نا خۆت بە عەردی دامەدا خۆت مەشێنەوە فرێدە بەسە کاکە دە بەسە تەکەبور تلۆندە گەورەیە کاکە دە تەلەفۆنێکی لۆ بکە لۆ خۆت مشکلی خۆت عەل کە تەلەفۆنێکی لۆ بکە کاکە وەدی بتباتەوە ماری کورە هەر سەدەت خواست سا. ئەلو قاید برام کوی؟ کورە ئەمنەوە سێ ڕۆژە تەلەفۆن لۆ تو دەکەمەوە لۆ تەلەفۆنی جواب نادەیەوە تەلەفۆن ئەوە کوە ئەمنت بە بیر هاتەوە ئەمن. کورە وەڵای کورە ئەتوو برا گەورەی منی ئەتوو کەس و کاری منی ئەمن هەر دەبێ ئەتووم لە بیر بی بەخۆم. باشە باش مادەم ئەمن کەس و کاری تو بم ئەتوو لۆ تەلەفۆنی من جواب نادەیەوە تەلەفۆن بەس بزانم. کورە کو جواب نادەمەوە ئەوە ئەمن هەندەک مەشغولیات و شتم هەبوو لۆیێ جوابم نەدەداوە خافرا بووم. نا وەڵا ئەمن واز دەکەم ئەتوو لەوێندەرێ دەرکرای. نا دەریا نەکردیمە دەریا کردمی چێ. باشە باش مادەم ئەو دەمای وەختی ڕۆیشتی لۆ فکرت لەوەی نەدەکردەوە بەس پێم برێ. با دەمزانی بەس کاکە ئەتو عەسەبی مێشکی کەرێ لەسەر لەسەریا کردی. کورە جارەچکە ئەو قسەیەی دووبارە نەکەیەوە ئێستاکەش دەچیەوە مارێ تێگەیشتی؟ بەچاوان یەکسەر دەچمەوە مارێ لەبیر نەکەی دەعوەتی برای خۆتی. ئا دیارە پارەی باشت ئیش کردیە ئەوجە بەس بزانم لە چ مەتعەمەکی دەعوەتمان دەکەی. کورە مەتعەمی چ لە مارێ لە مارێ لە مارێ دەعوەتت دەکەم خواردنەکی خۆش لێ دەنێم. کورە ئەتو چوسانی خواردنی دروست کەی کورە ئەتوی خواردن دروست کردنەی. کورە ئەو چەند ڕۆژە لە تو دوورم دەک بەس لە ناو یوتوبی دەسوڕێمەوە خۆم فێرە خواردن و شتانە کردیە برا. ئێ زۆر باشە یەعنی ئێستا خواردنی باش فێر بووی ها. نا نا خەمت نەبی خەمت نەبی کورە خواردنی وا دەزانم لە عەقلیەتی بەشەر دانیە شەیفیش وا نازانی. زۆر لەو غەیمەکە ئەستە بڕۆوە مارێ. باشە باش وا دەچمەوە. قارەمان. سڵاو هاوڕێیان چۆن باشن من وەک شێف ڕائید ئەمڕۆ خواردنێکی خۆشتان بۆ ئامادە دەکەم ئەوە هێلکەیە پێویستە هێلکەی جوان خاوێن کەیەوە یەکەم جار چێ دەها چ دەکەیت ئەوها دەیشۆی ئاوەکی پێدا دەکەی ئەوها جوان جوان دەبی بیشۆی وەکی شوشتت قەلەق بووی دیسان بیشۆوە بەس کوو ئەوجارە بە تایت و بۆشتۆکانە ها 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 بیشۆ جوان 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 دەی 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 ئەوها جوان جوان ئەوجا ئاوەشکەی پێدا دەکەیەوە دوای چ دەکەی دێی هێلکەکان دەبەی بۆ لای مەقری چ دەکەی ئەوە مەقریەکەی دەینم ڕوونی تێ دەکەم. بەخوا میسۆ. میسۆ من بڕاوم بەو قسانە نییە. ناچێ بە مێشکما ناچێ. بە قورعان مامە بە چاوی خۆم دیتم. چی بە چاوی خۆ بینی کوڕم؟ لە مەتعەمەکە دانیشبووین هەموو دەیانگۆ کاک بێژەن کاک بێژەن. بەخوا وەستا عەیبی ئەو مەتعەمەیە کە پارەی مەشی واسل کرد. کاکە گیان من بڕوام بەو قسانە نییە. بڕوام بەو هەتیوە نییە. ئەرێ وەتا باوکە گیان کوڕەکە بە چاوی خۆی بینیوێتی. تۆ هەقت چییە بەسەر ئەو مەوزوعە؟ لە کوێ زانی مەتعەمی هەیە؟ مامە حەز دەکەی تەلەفۆن لۆ کاک یەشاریش دەکەم. های های یەشار کێیە؟ ئینجا نۆبەی یەشارمە. کاک یەشار ئەو کەسەیە کە ئیشم لۆ دەدۆزێتەوە. ئیشی بۆ دۆزێتەوە؟ من ئەم قسانە ناچێ بە عەقلی منە بڕوای پێ ناکەم بە چاوی خۆم بیبینم بڕوای ناکەم. بەخوا جا مامە ئێستا لە پێش ئەتوو تەلەفۆن لۆ دەکەم. دە فەرموو تەلەفۆنی بۆ بکە و سمعە خارجیم بۆ بکەرەوە. بەڵێ کاکە. باش کاک یەشار. سەلامەت بی برام. کاک یەشار وچی کۆبونەوە بوو لە مەتعەمەکە کێ پارەمی واسل کرد؟ ئا تو کاک میسۆی؟ ئا کاک میسۆمە کاک یەشار. تێناگەم گۆتت چ؟ وچی لە مەتعەمەکە دانیشتبووین کێ پارەکەمی واسل کرد؟ ئەها وەڵاهی نایناسم بەڵام وەبزانم خاوەنی ڕێستۆرانتەکە بوو. ساحێب مەتعەمەکەم دەناسی؟ ئەرێ بمەرێ بمەرێ. باشی کاک یەشار؟ سەلامەت بی یاڕەبی. ئەرێ زەحمەت نەبێ پرسیارێکمان هەیە. فەرموو قوربان. ئەو ساحەب مەتعەمەی کە پارەکەی ئێوەی واسڵ کرد چۆن زەلامێ چۆن کوڕێک بوو؟ ئێ وەڵاهی لۆ خێر چ بووە؟ نەوەڵا هیچ مەوزوعێ نییە بەس حەزەکەم بزانم ئەو کەسە کێیە پارەی ئەو میسۆی واسڵ کردووە؟ وەڵاهی پارەی منیشی واسڵ کرد ئەمن نایناسم بەس پارەی میسۆشی واسڵ کرد پێم وابی میسۆ دەیناسی. کاکە گیان ئێوە ڕاست دەکەن بەس من حەزەکەم تاکید بکەمەوە ئەو کەسە ناوی چیە نازانیت ئەتوانیت شکڵیم پێ بڵێی چۆنە چۆن کوڕێکە؟ وەڵاهی کوڕەکی زیرەک بوو وبزانم ناوی ژان بێژەن بوو بێژەن پێم وابوو بێژەن بوو. کاکە دەستی تۆ خۆش بێ زۆر سوپاس عەزیەتی کێشام. خواحافیز برا سەرچاو. ئەم قسانە ناچێ بە مێشکی منا ناچێت بڕوام بەم قسانە نیە باسی ئەم کوڕە لای من نەکەن جارێ تر گوێتان لێیە؟ مامە تازە کاکەی شارش چی گۆت؟ ئەم باوکی من بۆ نەکە لە ڕەقە چی بکەین؟ ئێ وەڵا ئەم چوانم. خوایە گیان چی بکەین؟ ئەزانی چی؟ تۆ بڕۆ قسە لەگەڵ باوکمان کە بەشکم ڕازی کەی. ئێ نیشە ئەمنیش وەڵا باوەڕ ناکەم ئەو کابرای هەلە دوو کراوەتی بووە. ئەی باشە مرۆڤ قابیلی گۆڕان نییە نابێ بگۆڕێ؟ ئێ گۆڕاوە چاک بووە. ئێ ئەو کابرایە قسە ناستە کێی؟ دە تۆ بڕۆ تخوا دڵی باوکم نەرم کە. بڕۆ قسەیەکی لەگەڵ بکە. باشە بزانم کوو دەبیتن؟ ئوف خوایە چەند بێ شەنسم. ئەڵێی من لەوانە درۆزنەکەی کەس باوەڕی پێ ناکا. بەس ببینە چ خواردنەکم حازر کردن لە مێشکتان دەدا. ئادی لەسەر مەخسەلەکەی ڕا دیارە کە حەم مەنجەڵەکان پیس کردی دیارە چ خوانێکت دروست کردی. خواردنی شاز خوشکی من مەسروفی دەوێ ئەوها دەبی مەنجەلی پیسکەی قاپی پیسکەی بەرداغی پیسکەی ئەوهایە. ها جوانە. ئەزانم چەندم برسیە ئای ئەمن چەندم برسیە. ئەجی برام بە من بۆ ناڵە خەریکە لە برسان بمرم. باوەڕتە بێ ئەو کۆرانانە دەگەڕام مار بەر مار دەمزانی چیان لێ نایە ئەوەندە بۆنم لۆ. خەمت نەبی خەمت نەبی برام نایەڵم بە زایع بچێ و چاوەڕوانیت و دەبی شتەکی شازت دەمێ. ئەوجە چەند لە مێژە کاک ئەحمەد وەعدی ئەوەی بە من دایە دەعوەتی ئێستا کە ئەوڕۆ دیتم گۆتی ئیلا دەبی بێی دەعوەتی تەشریبی بی گۆتم نا دەچمەوە مارێ برام خواردنی کردیە. کورە تو بەڕاستە ئەو خواردنەی من لێم نایە پێویستی بە support یە دەبی ڵایکی شاشەی لۆ بکەن دەبی follow ی بکەن دەبی هەموو شتەکی بکەن. دە برام من لەوانە گەڕ گەڕ لە برسان مردم خواردنەکە بێنم بزانین چیت کردووە. بەچاوان خواردنەش دێنم کەبابە قۆزیە تکەیە هەموو. هەموو؟ هەموو. ئێ دەبی دەبی. تودوم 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 ررم ررم دەست لەسەر دەستان دانێ دەی. کورە کاکە بیرە داینێ. لە دوو برێنەوە سێ دوو یەک توتوتوتم. خۆشیوە؟ ئەوە شی نییە هەموو شتەکە. ئەتوو بەس بخۆ بەس بخۆ. ئەوە ناوی چیە ناو؟ ناوی پێتان نارێم پێتان نارێم کەشف دەبی ئەوە بارکۆدی خۆمە. لۆ ها ڕەنگی ناشیرینە. خۆ نەگو. نەشکرێ. وەڵای خۆش بوو ها. عافیەتە عافیەتە. تخوا. کورە عەمری خۆت و خواردنت نەمینێ هەر بە دەعوەتەکەی ڕابگەم. ئەی عەمرت نەمینێ ئەرێ وەڵڵا هەر بە عیدەم تێک چوو هەر با بچم لە سەجادەی دوو لەفەی بکڕم. نازانی خواردنی هەم خۆ. ئەوە خواردنە سازت کردووە ها؟ لێکدانە ئاوا لێ. بەخوای نازانی. ئەمە قابە پیس کردووە. بڕۆ بابە بڕۆ. بۆ نوعی پاڵپشتی دەکەن لە هەموو ئیشەکە من دەشکێنەوە لە هەموو ئیشەک سوکایەتی بە من دەکەن ئەمە دەمەوێ برێمە بمە هەر شتێک ئەوانە دەڵێن نا نا نا. کورە بابە ئەمن شێفم خەرک هەموو support ی کوڕی خۆی دەکا خەرک support ی برای خۆی دەکا بەس نا ئەنگۆ فشە بە خۆی دەکەن چونکە ئەمن خۆیمە لۆیە پشتم ناگرن. وەڵا قسەیانە تا قوزە قوتی لێ دێ. شانە و خۆشەویستی خۆمی بێوەفا بەسەر خۆشەویستت نادەم گەرچی بێ تۆ چایەکی بخۆی بەخوای من سوز دەبۆ هیچ جوانێ و جوان کارێ مادی نەبی بەڕێز باشی بەڕێز چۆنی چایەکی ناخۆی سبەینێ سفتاحە چایەکی لۆمە تێکە چایەکە بۆ تێکەم یاڵا چاوت ماچ دەکەم ئای خودای لا حول ولا قوة إلا بالله شیرت دەخۆیان تاڵ ولا تاڵ دەخۆم تاڵ شفای ان شاء الله حياتك خير لێت بی باش ئەمریکا والله لێگەرە با لە حسابیم بی سپاس دەکەم مەمنونم مەمنونم ڕێز خوا خێر بوو رحمە لە داخ و بابت خوا رزقت بدا مەجمعین Şeyhanım bağlı kaldık, hüracım dağıl kaldım. İstemediğim hanım, boynuma saklı kaldım, boynuma saklı kaldım. Kırmızı kırdele, kör olasan benim. Kırmızı kırdele, çayla koyamaz Kaka. وەللە تو ناگری چاوی من ناگری وەللە تو ناگری حەیرانی چاوی من ناگری بەرقی من بارخی. سەعدی لالەنگی مەوێ. بەسەر چاو. بەیبیەکەمان حەزی لێیە. بەیبی حەزی لێیە ئەوین باز یان بە خۆت حەزت لێیە. نا نا مناڵەکەم. ئەوە پاک کرا هەتا ئەوەی پاک دەکەینە بەیبیەکە بێزار دەبی. با زوو بچتە ناو بەیبەکەی. بەیبیەکە هات لالەنجی هات بڕۆ ڕەوانی کە. مەعقولە یەک سەعاتە هیچ هەواڵێک نییە بڵێ مەلیک ئەتلۆ تەلەفۆنە چلۆ پلچی خۆت ناکەی کوڕە یەک هەواڵم لۆ بینە هەواڵەک تخوا ئەو هەموو جلەی لۆ دەکڕم ئەو هەموو شەکرۆکەی لۆ دەکڕم دڵی لە هەسەر هەر شتەکە و حەزی لە هەر شتەکە ئەمن لۆی دەینمە دی بەس ئەو نا یەعنی هیچ لۆ من ناکا با بخۆم تەلەفۆن لێ بکەم. هەوار سە پورە هەنارە ئەڵۆ بەرە پورە هەنار پورە هەنار. ئەلو مەلیک چ دەکەی؟ وەڵا برمێمان قارەمانە خۆم. برمێمان قارەمانی ها؟ کوڕم هەر خەبەرەکی بدە من هە ئەوەندە خەریکی خواردن مەبە. بۆ هیچ بۆ خەبەرت بدەمێ؟ مەلیک ئەتۆ من شێت دەکەی دەزانی؟ کوڕە کوڕم ئەدی ئەمن ئەتوم داننێ لۆ جاسوسی لۆ خەبەری سەعدیم پێ ناگەیەنی؟ بۆ بۆ کاک سەعدی چی بەسەر هاتووە؟ اللە اکبر سەعدی هاتە دوکانی ئەوڕۆ یان نا؟ برێم هاتیە باشە باشە یان برێم نەهاتیە؟ درۆی لەگە پلکت دەکەی ها؟ هیچ کەشتت لۆ ناکڕم درۆم لەگە مەکە دەی بیڵێ. وەڵاهی ڕاستیت پێ برێم مام سەعدی نەهاتە دوکانی. نەهاتیە؟ نەهاتە دوکانێ؟ وەی دەمرم لە خۆ دەچم. کورە دەچم دەمرم دەبێت. ئا ئا هاتە دوکانێ هاتە دوکانێ هاتە دوکانێ. ئێستا هاتیە یان نەهاتیە؟ هاتووە و نەهاتووە. ئەمن دەمرم. مەمرە پورێ مەمرە. نا پورە هەنار مەمرە پورە هەنار. پورە هەنار مەمرە. حەیرانی دابم جانەکەی. ئەوە کێیە تەلەفۆن دەکاتن ئەو جەوەمان لێ تێک دەداتن؟ ئێ کاکە خەڵک تەل هەنارە. بەڵێ حەبیبی حەبیبەکەم. لە کوێی سەعدی گیان؟ وەڵا جارە لە کوێ بم ها؟ لە کوێندەرێ بم؟ لە دوکانم. لە دوکانی زیاترمان هەیە بۆ بچین؟ لە دوکانی ئەدی لۆ دەنگی هیچ نایەتن؟ کورە خۆ من ئاسنگەر نیمە دوکانی حەدادیم نییە هەتا دەنگی چەک و سوپرایزی بێ دەنگی چ بێ ئەمن قوماش فرۆشم. دەنگی خەڵکی ناو بازاڕێ دەنگی چ بێتن؟ عەزیزەکەم لە ئیشێمە چاوەکەم لە ئیشێمە دڵەکەم لە ئیشێمە دلبەرەکەم لە ئیشێمە ئەو قسە قۆڕانە چیە دەیکەی؟ لە ئیشەی ها؟ وەڵڵاه سوێندی دەخۆم لەوێ نی. لۆ ئەتو جنۆکەی ئەتو کاسپەری ئەتو چی ئەتو کو دەزانی یا هەنار دیارە متابەعەم دەکەی. متابەعەت ناکەم نا بەس ئەمن لە دوور ڕا هەستت پێ دەکەم. لە دوور ڕا هەستم پێ دەکەی لۆ ئەتو سەی پۆلیسی لە دوور ڕا هەست پێ بکەی بۆنی بکەی. ئەی ئەی سەعدی ئیحترامی خۆت بگرە ئەوە بە چی دەڵێی سەی پۆلیسی. ئەدە ئەتو قسەی جوان بکە سیقەت بە من نیە دەرێ لە دوکانێ نی ئا وەڵا لە دوکانێ نیمە. ئێ هەقی خۆمە وەڵا لە دوکانێ نی. کورە بابە خۆ لە دوکانی خۆم نیمە لە دوکانی غانمیمە غانم تەلەفۆنەکەی قەپات کە تەلەفۆنەکەی قەپات کە. وەرە وەرە یەکلایی کەوە با بێ چ منەتم پێیە با یەکلایی کاتەوە بزانم کاممان زەرەر دەکەین. چیەوە؟ بە قورعان متابعەم دەکا دەبیت دەبی دەستەکە بینیە متابعەی من بکات کو دەزانم لە دوکانە نیمە. ئەی ئەو کوڕێکە لەوێیە ئەو گێژ و حۆلە ئەو پێ نەوتبێ. ئەمن شکم لەویە ئەمن شکم لەویە گەر نا هەنار ئەتو چی سەی پۆلیسی هەست پێ بکە دەرێ بۆ بۆن دەزانم ئۆین باس. خەتای خۆتە بۆ ئەو کوڕە وەرگرت. نا واللە خەتای تووە گوتم نایەم گوتم ئەو ماوەی با لەوێ بم وەڵا وەرە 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 هەتا سەری من لە قوڕێ ڕاکرد. کەیفی خۆت. ئەمن دەڕۆم جارەشکە بە من نەرێی وەرە هەتا بە خۆم دێم باشە؟ باشە دەی بڕۆ. ئەدی سوپاسی ئەو ڕۆشنبیرەت دەکەم ئەو ئەمیرە دیسان فێری نەکردی ئەگەر پیاوەکەت بستەدرێ لەبەری هەستیەوە هەی مسەقەفینە هەی ڕۆشنبیرینە. سلام علیکم. علیکم السلام و رحمة اللە و ئەدی کاک سەعدی؟ وەڵا کاک سەعدی لە کوانێ نییە. ئەمن دوونێ دە تۆپ کشمیری عەڕەبیم داوا کردیە کاک سەعدی تەلەفۆنی هەر ناگری. ئەمن دەتدەمێ. ئەتوو نازانی. کورە کوو نازانم کوو شتی وا هەیە. وەئهو ئەتوو نازانی. ئێ کورە کوو نازانم ئیتر چۆنی دانایە. کورە خۆ دانانی ئەوانە نارێم ئەمن دە تۆپ کشمیری عەڕەبیم دەوێ. ئێستا کە تەلەفۆن بە فارسی دەکەم لۆت بینیتن. ئەلو فارس توی باشی؟ کاک فارس ئەوە دە تۆپی کشمیریمان تۆپک بوو؟ کشمیری عەرەبی. دە تۆپی کشمیری عەرەبیمان لۆ حازرکە لۆ کاک جەلیلیە. تاو تاو دەست خۆش کاک بڕۆ مەخزەنی ئێستا کاک فارس دەتداتێ. تاو زۆر چاکە. چاوەکەم. سەعدی وەی دەهاتە سە من هاوار بکاتن. ئەدی ئەدی کاکە گیان لەسەر تاوار دەکا بە من دەڵێ سەی پۆلیسی ئا ئا بە توی گۆتیا؟ ئەدی. وەڵڵاه دەبی بە قەناری قەسابیەوە بکەم. هەر بژی برا شێرەکەم ئەوە کارە ڕاستەکەتە بە من دەڵێ لە دوکانێمە بەڵام لە جێیەکی دییە. ئەوەشی بە تو گۆتیا؟ ئەدی گۆتی لە دوکانێمە لەوێ نەبوو. باشە سەعدی سەرە چییە؟ زانی چ هاوارش کرد بەرامبەری من؟ سەعدی! سلام علیکم.